ببورە نەرمین خان بەڵام پرسیارێکم لا دروست بووە گەر ئاسایی بێت باشە چۆن سامانی کوڕتیان هەڵنەگرت لە لای خۆیان و یایانەوە بێت لەو عایلە گەورەی و لەو عەشیرەتە گەورەیە چۆن وا بە ئاسانی وەرت گرتەوە؟ بە حوکمی ئەوەی من لە بەدەلخین درابووم کوڕەکانی و برای کۆبوونەوە گۆتیان دەبی ئەو منداڵەی لەگەرە خۆی بات نامانەوێ هیچ میراتگرێک لەو ژنەی لۆمان بمینێتەوە ئەوە ببردم. باشە نەرمین خان داوای لێبوردنەکەم بەڵام کە دووبارە ژیانی هاوسەرگیریت پێکهێنایەوە ئەمجارە ژیانت چۆن بوو باشتر بوویت؟ چت لۆ باس بکەم لە ئازارێکەوە بەرەو ئازارە چیت کە کوڕەکەم ببوو لە ئیبراهیم ناوی شوان بوو بەس هیچ کات کوڕی خۆمی کوڕی منی بە کوڕی خۆ دانانە سامان دایمە فەرق و جیاوازیە کرد پێم دەگوت ئەوە جەرجی تووە فەرقی چییە ئەوەش کوڕی تو ئەگەرە تۆ منت بدەبی ئەویشت بێتن هیچ فایدێ نەبوو ڕۆژێکیان سامان لە قوتابخانە دەهاتەوە سەری خست بۆ سەر سەری سامانی دایکە دایکە ئەی ئافەرین کوڕی من تۆ لە بیکاری زۆر زەعیف بووی بەس ئێستا زۆر باش بووی لەبەرەوەی کە دەرەجەیەکی باشت هێناوە یەک پەتاتۆ ڕوونی زۆر باشم بۆ کردی باشە دایکە ژیان دەست خۆش بێ سەرکەوتوو بی ئەدی شوانی برات شوانی برام وتی گوتم وەرەوە وتی بڕۆ دەنا بە باوکم دەڵێم لە کوێ بەجێت هێشتووە؟ وتی یاری دەکرد لەگەڵ کێ؟ لەگەڵ برادەرەکانی خۆی. ئەخ کوڕم باشە باش تۆ بڕۆ ژوورەوە. شوان شوان کوڕم وا بێتاقەتی. ئەمڕۆ لە ئیمتیحانی بیرکاری ساقیت بووم. ئێ کوڕم شەوێ چەندم پێ وتی بخوێنە. ئاخر دایکە بابم شەوێ ئەمنی بردە ماری مامە مڕادی. ئەی کوڕم تۆ دەتزانی ئیمتحان تێ دەتزانی دەرس تێ نەچووبای؟ ئاخر لەگەر بابم گوت بابم ئەمنی برد لەگەر کوڕی مام مڕادی گەمەم دەکرد دوای شەوێ هاتمەوە نووستم. ئێ کوڕم خەوم لێ کەت. جارێکی دیکە کە زانیت ئیمتحانت هەیە مەچوو بۆ هیچ ماڵێک باشە؟ بەڵێ. دە بڕۆ ژوورێ دەی. لە ژنێ تو لۆوە دەکەی ئەمن بە حەسرەتم ڕۆژەک بێمەوە ئەو دەرکەی حەوشەیە قەپات بی دایم لەسەر پشتێیە. پیاوەکە منداڵەکان هاتنەوە کردویانەتەوە. بابە ئەمن حەز ناکەم دەرکەم لەسەر پشتێ بی حەز دەکەم دەرکەی من قەپات بی. ئێ مەعەدەل قەپاتە بەس منداڵەکان لە مەکتەب کە هاتنەوە کرابۆوە. ئەمن حەزم لێیە بەردەوام دەرکەم قەپات بی حەز ناکەم کراوە بی. بابە بابە گیان بەخێرێیەوە. برێ کوڕم چیە؟ بابە دە لەسەر دەم هێناوە. های تڕحێو وەم زانی داخۆ پارەت پیا کردێ دەبڕە. کوڕم تۆ بۆ وا لەو کوڕە دەکەی؟ جواب دەم کوڕەکەم ئەمن مەکتەبم ناوێ ئەمن نامەوێ لە دوا ڕۆژ ببیە هیچ ئەمن دەمەوێ پارەم لۆ پیا کەی تێدەگەی؟ نەخێر بابە حەزم لە مەکتەبێ بابە. کورە مەکتەبی چ حاڵی چ دەمەوێ پارەی پیا کەی تەواو. نا بابە من حەزم لە مەکتەبەیە. کورە دەبڕە مەکتەب مەکتەب ئەح تێیگەینە. شوان ئۆ شوان دەوارە کوڕی خۆم وەرە ئۆ خەش ئۆ خەش ئاه ئەوە کێکە چشم لۆ هینای لەگە مەکتەبێکوی باشی ئەمڕۆ لە ئیمتیحانی بیرکاری ساقیت بووم. نە بابە قەت جۆمە دێ کوڕم ئەو ئیمتحانە نا ئیمتحانە چیکە ئەمن دەزانم ئەتوو زیرەکی ئاخیری وەزیفەکی زۆر جوانیشی دەبی شارەکی جوانیشی دەبی بڕۆ ئەو کێکەش لۆ خۆت خۆ دەی با بچینە شۆری کوڕی گەورەم.